ئێمە ڕێمان پێدراوە لەم ڕۆژانەیە خۆمان داوامان کردووە کە ئیش بکەین لەبەرەوەی ئێمە نرخی پارەی پاکردنەوەی شاری کەرکووک خۆتان ئەوکو ئاماژەم پێکردوێن لە کۆبنەوەی محافظە و لە کۆنگرە ڕۆژنامەوەیانەکەیە بۆ هەموو کەناڵە بە ڕێزەکان ئێمە پارەکە کە دابەزیوە کێشەمان بۆ دروست بووە کە تەکە دووساتێکی زبل و خاشاک زۆر کۆبووتەوە بۆیە ناچارین ڕۆژ و شەو ئێمە تێکۆشین و ئیشکەین بۆ ئەوەی بتوانین چارەسەری شارەکە بکەین ئەرک لەسەر خەڵک کەم بکەینەوە ئەم پیسیانە هەمووی هەڵ بگیرە بۆیە نەنە لە منعتە جەولا نە لە جومعانە لە شەمە ئێوارە و بەیانی ئەگەمان بکرێت شەوش ئیشەکەین بەڵام ئێتر ئەگە ئەوەی پێی توانە و بە جۆری و ئالیاتانەی کە هیچ دایرەوە ئەو شەریکی کە ئیشی پێەکەین پێمان بکرێ هەموو لە خزمەتی خەڵکا بێ.